خوێندنگە دوو خوێندنگەمان کردووەتەوە یەکیکی بە دیراسی عەرەبی خوێندنی عەرەبی لە ناحیەی ڕزگاری نیمانە تاکۆ ئێستا ژمارەیەکی هەیە خوێندکار بە دیراسەتی عەرەبین لەو ناحیەدا لە ئەمڕۆ دەست بەکارە بین و میلاکیان بۆ دانی هەروە خوێندنگەیەکی کوردی بە ناوی سەر قوتابخانەی سەربەستی لە کەمپی تازەدێ چاوەڕێی مامۆستاکانی خۆیان ەکەین بێن و دەست بە جێ مباشەریان بۆ بکەین و دەست بکەن بە پرۆسەی خوێندن و خزمەتکردنی قوتابیان و خوێندکارەکانیان. ژمارەی قوتابیان حدودی 1900 بۆ 2500 قوتابی و خوێندکار دەبن و بۆ عەرەبیەکەش دیراسی عەرەبی 663 قوتابین تاکو ئێستا لە سنوورەکەمان و بۆ مامۆستاکانیانیش تاکو ئەمڕۆ 65 مامۆستای تعینی بەغدادمان هەیە لە هەوڵ و کۆشیشتان بۆ ئەوەی تەنسیبیان بکەینە سەر دیراسەی خوێندنی عەرەبیەکان.